ەوە بڕارەکەی داریای ئیاتتحالی دوێنێ کە درچچوو بڕیارێککە پشت بە هیچ بنەمایەکی یاسایی ئەمدە سووری نەبەستووە، بەدا خەەوە بریارێکە نەکترها دژی بەرجێوەندیەکانی خەڵکی هەری کوردستان و بەڵکو دژی بەژێوەندیەکانی هەموو خەڵکی عێراخە، ئێمەکو حکومە دوێنش لابان نامەکە ئەو بڕیامان ڕاد کوردتەوە چکە، هیچچ بنەمایەکی نەبووە لەم چوارچەوەیدا لە کاتێکە هەردوو حکوومەت لە گەشتێکی ئەرێنیا کۆمەڵێک لە تەفاهۆمات و ل تێگەشتن دروست بوو لە نێوان هەردوو حکوومەت بۆیەمە وەکو حکووبەت سەرڕی ئە بڕیاەەوە هەلوسمان لەم چوارچەوەەدا داوامان کردووەەوە لە ئەاتفاقی سیەکەش هاتووە کە ئەبێ ریاسەکی نوێ بۆ ئەم محکەمەیە تەشرع بکرێ، چون اما حکمی ببی اسا کاری خوی دکات لهمان کات جدا ایما و کوحمت بر دوامی لگفته گویا کار و التزامات و هر دو طرف هيا بويا ام گفته گویا نه لسر کمال بابا تر <applause> بر دوام ده بید کمال لتوری تر و اتفاق سياسي كهاتوا إما كيشو ایما کیشو هن لانوان هر دو حکومت پیوسته درجه با گفته گویا نبکرد. تا ئێمە خەڵکی خۆمان دڵنیا دەکەین، لەوەی کەف چۆن پێشتر ئێمە نزکەی زیاتر لە چواردەمانگە حکوومەتی عێراقتەنها دو300 ملیارد دیارەکەی نردووە ئمە بردا موچەمان دابش کردو. ئەوەی کە لە توانای حکوومەت دابێت لە ڕووی داراییەوە دەخانیەکە بۆ دابکردنی موچەی موچەخۆران یاریمی کوردستان و بێگوبان ئەمە ماوایەکەگو بااس کرد، موجة بردوامه وحكومتيش ملزمه ك بي او تو بردوام بيل داعش كردني موچه